تورکیا لەماوەی دوو ساڵدا دوو ئۆپراسیۆنی سەربازی دژی دوو هێزی جیاواز لە سووریا ئەنجامدا. ئەوەندەی دیارە ئەنجامی ئۆپراسیۆنەکان جیاواز دەبن. لە جەرابلوس و لە ئەفرین تورکیا هێرشی کردە سەر ئەو دوو ناوچەیە. لە ڕۆژی 24 مانگی ئەشتی ساڵی 2016 ئەنقەرە ئۆپراسیۆنێکی سەربازی لە جەرابلوس لە دژی داعش ئەنجامدا. لە ڕۆژی 20 مانگیەکی ئەمساڵدا ئەنقەرە هێرشی کردە سەر ئەفرین هێرشەکان لەو ڕۆژەدا دەستیان پێکرد. لە ئۆپراسیۆنەکەی جەرابلوسدا سوپای تورکیا تانک و فرۆکەخانە و تۆپی بەکاردەهێنا. لە هێرشەکەی سەر ئەفریندا سوپای تورکیا جگەلەوەی کە تانک و تۆپخانە و فرۆکەی بەکاردەهێنا هێزی تایبەتیش بەکاردەهێنێت. لە ئۆپراسیۆنەکەی جەرابلوسدا ئەنقەرە بەشداری بە هێزی چەکداری ئۆپۆزیسیۆن کرد. لە هێرشەکەی ئەفریندا دیسان ئەنقەرە لە ڕێگەی چەکدارانی ئۆپۆزیسیۆنەوە هێرش دەکات. لە هەفتەی یەکەمی ئۆپراسیۆنەکەی سەر جەرابلوسدا تورکیا بە قوڵی 20 کیلۆمەتر و بە درێژایی 23 کیلۆمەتر چووە ناو جەرابلوسەوە. هاوکات، هەفتەیە کە هێرشەکانی سەر ئەفرین دەستیان پێکردووە، سوپای تورکیا توانیوەتی بە قوڵی 1 کیلۆمەتر بۆ 3 کیلۆمەتر و نیو شەڕ بکات. لە هەفتەی یەکەمی ئۆپراسیۆنەکانی جەرابلوسدا سوپای تورکیا توانی 1 شارۆچکە و 30 گوند کۆنترۆڵ بکات. لە هەفتەی یەکەمی هێرشەکانی سەر ئەفریندا تا ئێستا شەڕ لە 8 گوند بەردەوامە و سوپای تورکیا نەیتوانیوە کۆنترۆڵیان بکات. بە بڕوای شارەزایانی سەربازی ئەنجامی هەردوو ئۆپراسیۆنەکە وەک یەک نابن و تورکیاش هەڵەبووە لە پێشبینیەکاندا بۆ هێرشەکەی بۆ سەر ئەفرین. ئەوەش بۆ چەند هۆکارێک دەگەڕێنەوە، کە یەکەمیان جەرابلوس داعشی لێبووە و داعش لە یەکەم ڕۆژدا بە بێ بەرگری پاشەکشەی کردووە. لە ئەفرین کورد و یەپەگەی لێیە و لە یەکەم ڕۆژەوە بەرگری دەکەن. دووەم، جەرابلوس بە بیانووی شەڕ لە دژی داعش چووە ناو خاکی سووریا و وڵاتانی ڕۆژئاواش لە دژی نەوەستانەوە. ئەفرین لەبەر ئەوەی کوردی تێدایە ناوچەیەکی ئارام بووە. ژمارەیەک لە وڵاتان نیگەرانی خۆیان لە دژی هێرشەکەی تورکیاش بۆ سەر ئەفرین ڕاگەیاندووە. ئەمە بەراوردی نێوان هەفتەی یەکەمی ئۆپراسیۆنەکانی تورکیا بوو لە جەرابلوس و هێرشی تورکیا بۆ سەر ئەفرین.